تایبەتی ڕوو دەکەمە ئەو کەسانەی کە تەمەنیان هەیە، کە باوکن، ڕەحمەتی خواتان لێبێ، کێشە بۆ مناڵەکانتان دروست مەکەن. تخوا ئەو قسەیە لە مێشکتان دەرکەن، لە دڵتان دەریکەن، لە بەرنامەتان دەریکەن، بەرخی نێر بۆ سەربڕینە. یعنی کوڕەکەی تۆ خوا بۆ دروستی کردووە بچی لەسەر زەویزار بیدەی بە کوشت. یعنی کوڕەکەی تۆ بۆ دروست کراوە لەسەر گژوگیا، لەسەر حەیوانات، لەسەر سەیارە، لەسەر نازانم چی بیدەی بە کوشت. بەرخی نێر بۆ سەربڕینە، نەک کوڕەکەی تۆ. کوڕەکەی تۆ بەرخ نییە، کوڕەکەی تۆ مرۆڤە. ئەم قسانە واز لێ بێنن. چەنەها کەس دەڵێ مامۆستا چی بکەم، باوکم کێشەمە دروستەکە، ئەڵێ بڕۆ خەڵ بکوژە. باوکە گیان تۆ باوک بە، باوک دڵسۆز بە، کێشە و ئاژاوە بۆ مناڵەکانە دروست مەکە. ڕۆڵە گەر فڵان کەس نەکوژی کوڕی من نیت. والله بە قسەی مەکە، بە هەزار جا بڵێ کوڕی تۆ نیم. ئینسان لە خوا بترسێ. کوڕەکە تووشی کێشە مەکە، مناڵەکان تووش کێشە مەکەن. بیرکەرەوە لە سەرنجامی ئەوەی کە خەڵکە کوژی سەرنجامەکەی چییە. بیر لە سەرنجامەکەی بکەرەوە، بیر لەوە مەکەرەوە خەڵک پێڵێ ئافرین. ئافرین نییە، خەڵک پێ دەڵێ فڵان کەس بێعەقڵی کرد، ئەوەی کرد. خەڵک ناڵێ پاڵەوانی.